ناحی پردێ دەکەوێتە نێوان کەرکووک هەولێر و زەی بچووک بە نێویداتێ دەپەڕێت. ئەم ناحیەیە هاوشێوەی بەشێک لە ناوچەکانی دیکەی کەرکووک ڕووبەرێکی بەرفراوانی هەیە کە دەگونجێت بۆ شوێنی گەشتیاری. ئێمە دەمانەوێت لە ڕێگەی بەلەمەوە دیمەنی ئاو دارستان و بەرزایەکانی ناحی پردێ پیشان بدەین. داواکاری ئیدارە و دانیشتوانی پردێ ئەوەیە لایەنی پەیوەندیدار گرنگی زیاتر بەم ناحیەیە بدات و بیکە تا هاوینە هەوارێکی گەشتیاری. ژویان خستەوە بەڕاستی ئەنی ئێستا خەڵکە چێتە دوکان دەچێتە دەربەندی خانی ئەنی چێتە شوێنی گەشتیاریت وەکو ئێرەش نییە ئەنج ئاوەدانە و بەڵام ئێرە هەر کەس نای ئاوڕێکی لێبداتەوە هەر چەند داواکەین لە بەرپرسەکانی ئەنی کەس هیچ ئەوەیی بۆ ناکە نەمە حافظ کەس ینی بەڕاستی زۆر بێ خزمەتە سەیری کەنم شوێنی ئێوە خۆشەگەیسە لە شارەکان وایە بەخوا بە پارەش نانێش بچێ ژوورە. شارۆزگەی پردێ شارێکی گەشتیاریە، شارێکی زۆر خۆشە، بەڵام هیچ دەستێکی هاوکاری نەگەیشتۆ بە شارۆزگەی پردێ، هیچ خزمەتگوزارێکی سەتاییشی نییە. داواکاری ئێمە بەڕاستی داواکاری لە بڕۆبەری شارۆزگەی پردێ دەکەین. ئەم شتانە یانی ئەم یەک گەشت گوزارانە بدەم بە کۆمپانیەکان بدەم بە سەرمایەدارەکان بۆی گەشت زوار بکە. ئێمە با بڵین شارۆزگەی پردێ هیچ شوێنێکی کەمتر نییە لە مەسن با بڵین لە دوکان و لە شوێنەکانی تر. ئاومانەیە دارستانی دەزوانیتیایە خەڵکی هەر بوونە باشن، یعنی زی زۆر زۆر باشن، بەس بەداخەوە هەتا گوویستە هیچ پەربێدانش پێ نەدراوە، هیچ خزمەت گوزاری وای بۆ نەکراوە. زۆر باشە خەرک ڕووی تێبک و بەرام ئێستا هیچ ئەوە چی نییە، هیچ خزمەت گوزاریە چی نییە و هیچ ئەو شتانە نییە. زۆر داواکاریمان کردیە کەس باهانایەوە نایە. وێڕای بوونی ئاو دارستان لە پارێزگاکەدا تا ئێستا هیچ هاوینە هەوارێک لە کەرکووکدا دروست نەکراوە. ئێستاش داوا دەکرێت لایەنی پەیوەندیدار گرنگی بە ناوچە گەشتیارەکانی کەرکووک بدات تاکو سوودی بۆ هاوڵاتیانی پارێزگاکە هەبێت. ناحی پردێ خاوەنی ڕووبەرێکی فراوانە کە ئامادەیە بۆ دروستکردنی ناوچەی گەشت و گوزار، بەڵام گرنگی پێنەدانی لایەنی پەیوەندیدار بەم ناوچەیە نیگەرانی هاوڵاتیان و دانیشتوانی ناحیەکەی لێکەوتوتەوە. کارۆن محەممەد کورساد نیوس، ناحی پردێ.